بوین و گۆشگیرە وەشە سیایەکە و بەرنامە و کۆمسای و کورد کانالی ئیساتە و گرساتە تاوەش عزیزا چی بەرگەجە بەرنامەکەی زمانە پەردەچێنمێنە سەر و ئانەی هەکەر جە وەرنیشت و جە پانیشت و کوردستانینە وینمێ ئازادی هەن و ئیمکانات هەن و دەسەڵاتەوە وێمانە و کوردستانین بەڵام جەوەرکەوت و کوردستانینە هێشتایی دەسەڵات و داگیرکەری حاکما چاگەنە فرێوە جەبۆنە و جەژنەکە پێسە و جەژنە و نەورۆزی جە وەرکەوت و کوردستانینە بڕای گەرم و گورتەر جە پانیشت و کوردستانینە ملاڕاوێ گەرەکمانە ئی پەرسە و چن پەرسەوەتەریش بڕای شرۆڤە و شیکاری کەرمێ بە مێمانداری کردەی جە بەڕێز کاکە ئاراسی ئەکەر کەسەوە چالاکە جە پانیشت و کوردستانینە بەتایبەت جە ناوچە و هەورامانینە بەڵام وەڵێوانین هەگەر بلمێ سەر و پێشکەشکردەی درێژە و بەرنامەکەی کڵەوچانەوە مێ و گەڵمێ وڵاتە چەنی مامەندێ وەشمەیت عزیزا سپاس پیانێکر تاویگە و بەرنامەکەی چەنی مامەنێن دێوە ئیسە هیچ پێوەرە ملمێ خزمەت و مێمانەکەی ما کاکە ئاراس ئیساتە وەش و خێر بەی پێی بەرنامەکەی ما و سپاس پێی بەشداری کردەیت سپاس و شمێچ کەر و کازیە تاکێشتن تەشریفداردن پێی هەورامانی ئێمەیجانەی پەنەما کری و نامی خزمەتتانە سپاس کەر و خێر بەی کاکە ئاراس گەرەکمانەی بزان و هەرچەنی ئاماژەم پەنەکرد جەوەرکەوت و کوردستانینە هیچتای دەسەڵات و داگیرکەری حاکما وەفرە و بۆنە و جەژنەکانە ئاد گەرەکشا پاسە بلاڕاوەکەر وێش گەرەکشا بەڵام خەڵک هەر ئەپاسە جەژنەکە بەرۆ ڕاوە هەکەر وێشا گەرەکشانە هەرچن شاید بڕێ فەرق و جیاوازی شابوو وە فرە گەرم و گورتەر جەفرە و یاگا و هەرێم و کوردستانی هەکەر نزیکە و یەری دەیا زیاتر ئارێ چێگەنە ئازادی وە دەسەڵات و کوردستانی حاکما و ئیمکاناتی هیچ فرە و فراوان هەن بەڵام چێگەنە ئاگەر و مگوڕیە هەکەر جەوەرکەوتنە هەن ئەچێگەنە کەمتەر هەن بە نەزەرەوە تۆ ئینە پێی چیشی گەڵەوە ئێمە ئەگەر مەراسیم و نەورۆزی بەتایبەت وریگرمێ گەرەک مابەوە قسێش سەرکەرمێ و جە ڕۆژهەڵاتەنە وەچەنی باشووری وەچەنی باکووری و بەشەکای تەری کوردستانینە تەماشەش کەرمێ یان وانایەش پێیکەرمێ وەڵی کرچی وینە چەنی تەقسیماتی نەتەوەی لێ کوردی نە ڕۆژ دێنە مەمثلەن بەشێوەش ئینا وەرکەوت و کوردستانینە بەشێوەش باشوور و کوردستانیان پانیشت و کوردستانی کە بە قەڵێ فەرماوات دوێ کەلتوری جیاوازی هەنێ دوێ کەلتوری جیاوازی باڵێ هەنێ کە یۆشا کەلتور و فارسین کە کەلتوریەوە فرەفرە بەهێزا کەلتوریەوەن هەیمەنەش هەن جەکایی هونەرینە جەکایی کەلتورینە وە جە هەمان کاتەنە جە باشوور و کوردستانی چەنە زیاتر کەلتوریەوە عەرەبی مسەیتەرا ملو خەڵکەکەیرە جە شێواز و قسەکردێنە جە شێواز و نانواردێنە جە شێواز و کاری هونەرینە جە بوارەکای تەریشینە جە ئیسەی چەنە دما و تامیواچ مدما و پرۆسی ئازادی عێراقی وە کەلتوری تورکی زیاتر مسەیتەرا ملو کەلتور و پانیشت و کوردستانیرە ینی باشوور و کوردستانیرە مەوزوع و نەورۆزی جە ڕۆژهەڵاتەنە بە تەسەور و من پیانێش گەڵنەوە بە حکم و ئانەیە کە ئیسە خەڵک و ڕۆژهەڵاتی چەم و پانیشت و کوردستانیرە جەڕوو مەوزوعی نەتەوەی وە کوچێ ئینێ دەماتەرەوە چەنی ئینێ دەماتەرەوە پامانەیە کە ئاێ هێشتا ئینەچیر و دەسەڵاتی سیاسی دەوڵەت نەتەوەی ئێرانینە ینی ئێ دەبێت هەشتای قەوارەوە دیاریکریاشان نیە هەم جەڕووی ڕامیاری و سیاسیوە هەم جەڕووی فەرهەنگی و زوانی و
کایکای تری و اشم چیرو سیترو دولتینه ای تاوا چالاکیا کا کرا اینی یو چا هو کارانه موضوعی هستی ناسیونالیست یعنی هستی نتوی عادت ورشانن یعنی زیاتر هستی نتوی چیو دسته جمعیه یعنی چیو و اینا لی کو ا مجتمعینه یعنی کو ا کومل گاینه کبنتو کوردی اشناسیان چاگز زیاتر ورجو چالاکا همیشه آب مراسمی یعنی آبون کلتوری و آینی و کمالاتی که هنی قوزه شاوه یعنی پسوه چی به هر شازانه آنی که اینا دلشانه چاو واجش اینا یون چا هینا پسوه چی تایوه چی قلار روچنه ون یعنی درچه ون که ای تاوا پیام ویش آجراو نوروزی وکیانه اینا ولیتری چنه جا هشتاکانه جپانیش تو کردستانینه به همان شو پاسه بی جاری چانه بیان یو جپا جا شارکاو کردستانینه یعنی یو جا لادگایکاو کردستانینه حتی آویر شاکردن و قیر سیاه و شرمی بینه یعنی جاری چانه بیان چند کسی شهیدی بینه حکومتی عراقی حکومتی بعثی واشمی آنی که ولیتر ورا جاری چانه بیان چند کسی شهید کردنه تاوکو تاوانشا آویر کراو یعنی آویر که پیسه رمزه و نتوه یعنی پیسه قلار روچنه و تماشا کردن کچیگو پیامکش آنه یعنی دماغ آنه آویر که کریانو آکسی که آویر که شا کردنه یعنی پشتو ورگیسنه آویر که یبینه دزگیر کریانو محاسبه کریانه لی مرکزو شون امنیکا و عراقین اینه یو چا چیوانه بلام ایسه بحکم آنه که کردستان و روشالاتینه هشتای ای بقولو ویشا بقولو ویتا ای آزادی نیا که جباشوره نهن آده گرکشانه چیگو پیام یاونه گرکشانه چیو ای هست یعنی ای شعور نتویه جراو پیام جراو نوروزی و یاونه یاونهش بده صلاتی پین منی اگر ده صلات واشو ایسال مراسم مکریو زیاتر خلقه که تشجیع بو پیانه که قینیه نکروش یعنی اینه یو جا اینه کن موضوع دافع یعنی موتیوی نتویی کاره کرو که اینه پاسه کریو و جا همان کاتی چنن جا باشورو کردستان اینه آب پیام سیاسیه یعنی آب پیام نتویی که والی تر بیان ورانورو ده صلات سردسته که یعنی ده صلات دجمنه کشا ایده چی گو زیاتر جوش و خروشی نتویی بیان پی آزادی یعنی اینه شا کردن بلام ایسه ورو آنه که ده صلاته که ده صلاته کردیا حکم رانیه که حکم رانیه کردیا و خلقه که آزاده هاوزوانو ویشا آب پیامه فاریای فاریان نکم بیا بوه پیامه که فاریان انا کاته که نوروز آما بتایبد روی سو یکو یری که تامی واشمی یکم رو مانگی کردیا اچی روانه کم کس هن یعنی کم عائله هن هول نه که چارو نه بلوبر یعنی فلو جارا تماشو جادا کاکره تماشو سیرانگا کاکره یعنی ازدحام فرفر دروز بو خلقه و فرم لوبر چاگه نانه ورو ور پرای وشو شایی کرو و ویرگاو رو ویسو مانگی فرو شونه کانه آویر کریو بلان پی سواتم پیام نتو یک واریان ایده هول یعنی ما که آزادی با دستو چیرو ده صلاتو هینه و ده صلاته و غیر کردینه ایده گرک شانه چیگه نه پیام نتویی بجوره تر یاونه یعنی بجوره تر پیامه که یاونه هر تنیا پیس زین نکرده یو فرهنگی و نتویی پیس زین نکرده یو ججن و نتویی تماشاش کرده و وشیو بشارت شاهن اینجا یو تر چا چیوا ایم اگه سرن ججده ایمه جهر بشه کردستانی سه مثلا نوروز آمدی کریو نوروز آمدی یعنی 1,000,000 آماده بیش هنی یعنی بجوش و خروش نتویی فرع جایبو مراسم که ساس کرده اینه بتصور من موضوع نوروزی موضوع آویر نوروزی دلی روحی نتویی کردی و ورقلتیان آگلی که آریه مثلا فارسا، افغانا، کرده اویتره اینه گر مراسمش پی ساس کرده چون که اینه گر یک برا بابنه جرو هینی و تامیواش می آنی که تقسیماته که کریان پی آری نجاده که ایمه چه آریه نمی فارس آریه اویتر آریه اینه پامانه نیا که اینه ججن فارسی نه ججن اوی نه ججن و کردی نه ججن و نه چنی سروش تو منطقه که گنجو یعنی نوروز نه ایمه ما با تماشو ایسه کرمی ولی تر نوروز نه روجیار تین و گرماکش زیادش کرده نه خلقه که آمان برو مثلا گیواو سرطاو گشه کردهش بیان مثلا آجل و حیوانه که شاید سرطا و زاوزه کرده شابینه باخو باخاته که شاید رازیه با گلو گلزار و گلاو چروشا کردن اینه گر تعبیر بین جوشی و بشارته و چانه که
اینه جیان دوباره زنده بود، دوباره جیوای جیوا. اینه آپا معنی بینه. اینجا لی ادبیاتینه، لی هنرینه. اگه تماشا کردم امام سرود و نوروزی ماهنه. یعنی شعر که کجا ادبو رقد لی روحی تو جا ادبو، لی روح و شخصی وانه بیان بود، لی روح و شخصی وانه ک آواز کش مثلا جراح حسن زیرکی و چیو که یونجا هنرمند فررسانه کاو کردی. جگر ساله نه یعنی گر ساله ویسو مانگی نه ویسو یکو مانگی نه ای سروده کم نیوانه چنی باوشینو خلوزی و سکالی کری گشیو درونو گردی ما گشیو یعنی هرگیز کونه ما بو فروچی واکون بو گرانی کونه بو آنی که بتابه چی سردم نو چیا بلام سروده و نوروزی گر ساله نه جو آروج ادبیه نه هم آوازکش هم شعرکش هم معناو هون راوکی هم آپیامه کلی هون راوکی نو چو کوچیو متاوی یعنی نوروز یود ناخد یعنی متاوی ورگو آنی گیری که واچی هیچ تأثیراتی ور سرم نیا دلی و قسکاتنا آماجد بچیو از یاگی سرنجی بی پیمن کرد آنا بی که ما چی چیگن تقریبا فرهنگ و کلتور و عربی والتر زال بین و ایسا ترکی زالاری تا راده و ایا اچیگن ای ازادی نتوانش کاری کرو حکر فرهنگ و کلتور و خودو کردی زال با چیگن چی عرب چی ترک ایا اینا هو کارکش چی شاری پی چی ایم اگر سرنجی دیمه یعنی کلتوری که ماشمه کلتوری ترکی پا معنی نیا کتنیا هیمنه کلتوری سرو کردستانی و بو ورو آنه که هنرش پینمونه کلتورش کلتوری و فره والی کودن فره مدرنا تأثیرات سرو فری ولات عربی کایچن یعنی ایم اگر سرنجی دیمه فری دولت عربی کاکاتا که تماشا کریم مسلسل یعنی درامای ترکی ترجمه کراو پیوشا اینش تأثیرات سرو کردی بیان جکاتنه که عرب ویچا خاونو پیامه و گوره آسمانی نی خاونو کلتوری و گوره و دیرینی نی مثلا جمنطقه کنه کردیش به همان شو کرد تامی واش میم راسا کلتور و تایبتی ویش هنج و توانای و عالی کلتوریش بینه و هنیچش ایسیچ پارزدنش بلان بحکم و کمیش و بحکمی تازهیش جا ازادینه هر پیشه و تواناشانه که تاو بیانش کنه تامی واش می خواستر تاوی پارزنوش و گشش پنه بود بلا همجا ایسی چنه تصور کرو چمو هیمنه و مدرنه و ده سالاتی کلتوری لوکالی نو دولتکانه هشتا هر تاوانش پارزگاری جا هنری و جا کلتوری و جا زوان و جا چی وکاو بیش کرو بلا هم جوره جا شپرزهی جوره جا پرتوازهیش پا دیاره اینش تصور کرو ربطا به خودو نتوه و کردی ویش و ویش راج جیوازه نجا نتوه که ایتری پی بیان کرده ویش یعنی اما گسترن جیده می آه هنره که کرد بیانش کرو چن لقه وانی پین منکات که تو گرک تا گوش جا گورانی و کردی گیری بعدینانه گورانی جا اده با رسنه کردی یعنی لر لی کلتوری نتوی کردی و بو جهمان کاتن منطقه سورانی کاشن بهمان نمط بهمان توانه و گورانی تر جا اده بو لی هورامانیش نه بهمان شو یعنی چیگه فر جمسرا بلام لی ترکی نه لی فارسی نه یک جمسرا یعنی یک کس پیدا بو ایسی مگه تماشا کرمی مثلا لی هنری کردی نه اما سردم اون عثمان هورامی ما بیان به یو بسر آمریکا و گورانی و سیاچمانو هورمانی میزن میشه چیلا مثلا حسن زیرکلن همه معامله هن مثلا اویترل هن فرینی جهمان کاتن بعدینان یعن کرمان جکان کومل کلا هنرمندی تری ورگنا اینی گرد تعبیر جا رسانایتی کردی کرا بلام با پارزنای جیوازی لوکال یکا ویشاو اینیش تای بدمندی نتوی کردا کم نتوی تر هن اپیشی وازا تاو پیناسا ویش کرو شوناس ویش با بریاون یعنی رنگا و رنگا ولی گردو رنگا که توان شا نخبه و زاجبرو یا گیجگیره ما مسا عراز اینه هکر هورامان همیشه تاوی پشتیش بنا بسی پیسه و کلتوره و رسن و کردستانی بلان پیماوه و فری ججن و نوروزی و فری و تر ججنه کار چانه ایمشو ایسا من نزانی تامینی ولی پینی مونه ججن و نوروزی بگرمو گری و آمدی یا
اکری یا گیتری نلام راوه به نظر تو هوکارو اینه چش بیان یو جا هوکارکا جهورمان و ویمانه که فرو مراسیمکا یعن فرو چالاکیکا کم ترینه لاوازینه تنیا یک بوار نزیاتر ایسه اینا گشنکا بوارو گردشگریه یعن بوارو گشتیاریه کچی بوارنه بردوامینا تروقین و ورد ود گشکرو بحکم جغرافیا کش بحکم شونه آینه کش بحکم شوێنەوارە تاریخیەکاش کە منطقەکانە هەنێ بەڵام بوارەکای ترنە یو جەهۆکارەکە کەمی ئەرە نیشتاشە یعنی کەمی دانیشتوان و منطقەکەین تاومێ واچمێ چونکە فرەیی دەگایەکە جە هەفتاو هەشتۆ کە گیریێنێ رەوار کەمترین شائیسە ئاوەڵانی بێنێ ئانچ کە ئاوەڵانی بێنێ سەر و بنەما حەزاریە ڕەسەنەکی جارانی بنیاد نەنەریێنێ یعنی ئا بینێ کە کریێنێوە تەماشەکەرە لوە دەگایە هەورامانی تەماشەکەرە هەمان ئایانە نەکە لێ خۆرماڵی لێ هەڵەبجن لێ سلێمانی نەکریانەوە ئی ئەقلیەتە کە لێ تاک و هەورامینە هەن هەمان ئا ئەقلیەتە شاریەنە کە لێ شارەکە و کوردستانی نەهەن یعنی ئەقلیەتەوە شاریانە زیاتر زاڵامل و ئی خەڵکیرە تا ئەقلیەتەوە لادەگایی تامێواچمی هەورامیانە ئینە یۆ جەهۆکارەکاشە یۆتە جەهۆکارەکاچش بارودۆخی سیاسی بیان جەسەردەمە وێردەکانە کاریگەریش بیان مەسەن خەڵکیەوە تا ڕادێەوە سەردا یعنی جە مەوزوعی نەتەوەینە بەتایبەت گفتوگۆ مناقەشەکردەی بین و دوێ تەرەفارە دوێ جەمسەرە جیاوازارە بە شێماچاییە کاکە جەژنۆ ئێمە نیەنە بەر شێماچاییە جەژنۆ ئێمەنە مەسەلەن جە هەمان کاتەنە دەسەڵاتی سیاسیش زیاتر قورساییش وستن سەر و شارەکە یعنی لێ شارەکانە ئا تەماشەکەرە نەوروز و هەولێری قەڵا و هەولێری تەماشەکەرە بە حکومانەی قورسایی سیاسی شەنەن چاگەنە زیاتر ئێهتمام دریو بە نەورۆزەکەی مەسەلەن سلێمانینە بە هەمان شێوە ئامەدەنە بە هەمان شێوە ئینە یۆ بیان چاهۆکارا کە شارەکی با بە سەنتەر و چالاکیەکەی ئانەی کە ئینا بەر و شارەکەوە بەتایبەت منتیقە هەورامانینە ئەگەر بووی شێوازێ فرە کەما شێوازێ فرە لاوازە وەرو ئانەی پەیامە سیاسیەکە یان پەیامە نەتەوەییەکە گۆڕانکاری ژامان بدرێت پێسە ئانەی نییە کە ڕۆژهەڵاتە نەپێن دەگایە پێسە تەنگی سەرینە دەگایە پێسە نەی دەگایە پێسە شۆنەکای تەرینە چەشمێرینە ئینەی کە نەورۆزێەوە کەران نەورۆزێەوەن فرەجی ئاوازە هەم دەگێکی ئاوەڵانێنی هەم پەیامەنەتەوە یەکەشا هەن وەجە هەمان کاتەنە ئەقلیەت و خەڵکەکەیش ئەقلیەتەوە نەتەوەیی مەنەنەوە پێسە ئانەی کە وەڵێتەر چێگە بیەن بەڵام ئیسە ئی گۆڕانکاری ڕۆژادێنە پوکەی تاومی واچمێ نەورۆز و هەورامانی نەورۆزەوە لاوازە نەورۆزەوەن کە کەمتر تاوە پەیامیاون بێگومان زانمی هەگەر ئەرکی سەر و شانە و ڕێکخراوەکان ڕێک و زیایەکان هەگەر ئیچی وە کلتوریایی دابوو نەریتە کۆنا و هەر ناوچێوە سایەکەرا پەرە شاپەنە بدا و زینەشا کراوە ئایا چێگەنە ئومێدەوە هەن کە ڕێکخراوەکە ڕێک و زیایەکە ئی کاراکەراوە ئەشم چێشکەرا بڵە یۆ چا هۆکارا یعنی تۆ هەر کارێوەکە کەریش وەڵی گرچی وینە ئەشم ئی خەڵکەی کە منتەقەکە نەهەن ئینتیماش پێی ئاچیوی بوو یعنی نەفرە گرنگە ئینتیماش پێی ئاچیوی بوو بە شێوازی خۆڕسکانە بە شێوازی خۆڕسکانە وێش مەیلێوەش بۆ پێی ئیکاری مەیلێوەش بۆ پەییکاری ئینە یۆن چاوەکارە دووەم هۆکار ئانەنە کە ئیمکانیەتەوە بوو ئیمکانیەتەوە مادی و ئیمکانیەتەوە مرۆیی ئامادەیش بوو کە تاوە ئینەی بە شێوازەوە فرە ڕەسەن و بە شێوازەوە فرە ئارویانە نمایش کراوە یان دووبارە نمایشش کراوە بەڵام منەزەمەکی یان ڕێکخراوەکێ تەسەور کرد و هەرمانە کرا بەڵام وێشا ڕێکخراوەکەی لاوازێنی یعنی هەستکەر و ئامان شائینە نیە یعنی پاڵ و ئی منەزەمێنە یان پاڵ و ئی ڕێکخراوینە کۆمەڵێ هەرمانی شخصیەتەری هەنێ وێشا خەریکێشانی پێ منێ ئین ئی ڕێکخراوی قوتکەرەوە شەرعیەت مۆ بە هەرمانە شخصیەکە وێژە ڕاو ڕێکخراوەکەیەوە پێین منێت ڕەنگە شوێنەوە تاوە پوڵێ وەرگێرۆ شوێنەوە پوڵێ وەرگێرۆ پێی وێژ بەنامی چێوێتەریوە یان حیزبێەوە پشتگیری ئینەی کەرەوە وەروانەی پەرە بە ئایدۆلۆژیا حیزبیەکە وێژ بڵنەوە قەڵم ڕەویەکەش فراوان کرد و ئانەی کە ئامان جار ڕێکخراوەکەش سەرمەرزیۆرە ئانە وزیۆ کەنارۆ ڕەنگە ساڵانە کۆمەڵێ چێوێ لاوازی کریا تەنیا پێی چەمبەسین ئەنا جە ئەسەڵانە ئی منەزەمێ هەرمانە پێی ئام ئامانجی مەکەرا کە ئێجە پێی ناو شەنەمەرزیارە
مامسا رازیان سپاس کرو دست وشپای شروبوشی کاری کات من قصه و تایبت هم نیه نه اگر چی وید ویرشین یا با پیویس رزانی چی وواتی اینا نی خزمت هم قربان سپاس کرومیش دست وشیم هم پیش مو پیگین راز دکاتا ایوار نه تواب ما اگر چی وید کلیش بود تاومی آنه روشن کرمی و که شما مخصال تابی قصه سر کرمی دست وش با سپاس رو بشدارید سپاس عزیزا بگومن مشگو هر کو ملگای و زانکو بسیدی رکاشو رکیزی آیکاو اکو ملگای نی ارکو سروشانو رکیزی آیکان ارکو سروشانو کسایتی دیارکاو روشنوی رکاو زانکو کاو اکو ملگای نی هکر گرنگیو پربدا با کلتورو دابو نریتا کونکاو آنشا جبینشینی و آنشا هکر زینشا کراو و امیدوارین می هکر تواب و ما چه گیچن گوش تاریک کاو آبا تیما لیش که ما داره بونه سرشا حتی برای روشن کرده باوه پی شمه عزیزید برنامه و ایجاره و کمسایت ما اپی جوره یوا بدرجه حتی دیاره وطر و برنامه وطر کردستان اولان و شمه سر برس
والله عزيز والله يقال عريب زونه ما مينو عزيز والله.